كركوكيش لا برسنامي اقدا سرخوشي خوي اراستي بنمالي شهيد امير ركن سفين عبد المجيد فرماندي فرقي د لا سبي عراق شهيداني ام دوايي رزقار كرنوي بندكاني قزاي داقو كرد لا برسنامك دا هاتوا بخمو بجاريشي زوروا هوالي شهيد بوني عميد ركن سفين عبد المجيد مان بيجيشكا لهلمتي باكرنوي بارزقاي انباردا لا تيرورستاني داعش شهيد بوم تيك تشکشی خستو تا سر رولی گرنگی هزکانی پیشمرگو دجتی رول لرزگار کرنوی نوشکانی قضای داقو قرائی گیان خیانی پاکی شهیدان در یجا پیدری ریگی ازادی و اشتیان شهید بون یو پولا پیشمرگا قارمانش بلگی که دی که لسر برنگاری و پیداگری با بدستیانانی سرکوتون و تیشکاندنی تیرورستان پارزگاری کرکوک سردانی فرماندکانی هزی پیشمرگی کرل محوری داقوق و سرکوتون و برخودانی هزکانی پیشمرگو دجا تیروری برزن خان. هاوکات هزکانی حجدی شعبیشی لناوچی تازه بسر کرده و تأشیدی لپشتیوانی هما انگی نیوان هزکانی پیشمرگو حجدی شعبی اللو سنورانه کرده و. لایخوش یوا اسو مامند لپرسرابی ملبندی کرکوکی اشیتین اشتیمانی کرسان رای گین. لهر شوینی چی کرکوک هزب مترسی بکرید هزکانی پیشمرگو دجا تیرور او مترسیانه دور دخلو. دوای تۆمار کردنی داستانی چی دیکەی نەبەردی و قارەمانیەتی هێزەکانی پێشمەرگەی کوردستان و هێزەکانی دژە تیرۆر کە بووە هۆی ڕزگارکردنی زیاتر لە دە گوندی قەزای داقوق دکتۆر نەزمەلین کەریم پارێزگاری کەرکووک سەردانی فەرماندەکانی هێزی پێشمەرگەی لەو میحوەرە کرد و سەرکەوتن و بەرخودانی هەمیشەیی هێزەکانی پێشمەرگە و دژە تیرۆری بەرز نرخان سەردانێکی فەرماندەکانی پێشمەرگە کاخ شێخ جەعفەر و ئامر لیواکان و ئامر میحوەر و هەمویان بینین ئێمە دەستخۆشیان لێ یەکەین بەڕاستی سەرکەوتنێکی یەکجار گرنگ بوو ڕزگارکردنی ئەم شوێنانە زیاتر نەک تەنها حوتەغار بەڵکو داقوق و کەرکووکیش ئەپارێزێ وە کاتی ئەوەش هاتووە کە دەوڵەتی عێراق حکوومەتی ئیتیحادی بەڕاستی ببینێ کە پێشمەرگە چی ئەکا پێشمەرگە خوێنی ئەڕێژێ پێشمەرگە برینار ئەبێ پێشمەرگە شەهید ئەبێ ئەم خاکە ڕزگارەکە ئەگەر ئەم خاکە بە خاکی عێراق ئەزانێ کاتی ئەوە هاتووە ئەویش کەوا پێداویستیەکانی پێشمەرگە لە هەموو ڕێیەکەوە دابین بکە ئەمە مەسەلەی حیزبی نیە ئەمە مەسەلەی ناکۆکی نیە لە بینی هەرێم و بەغدا لەسەر نەوت ئەمە مەسەلەی خاکە لێرەدا ئەم خاکەش لەم ناوچەیەدا تەنها پێشمەرگە توانیوێت ڕزگاری بکە ئاسۆ مامند لێپرسراوی مەڵبەندی دووی ڕێخستنی کەرکووک و ئەندامی مەکتەبی سیاسی یەکێتی نیشتیمانی کوردستانیش ڕایدەگەینێت لە هەر شوێنێکی کەرکووک هەست بە مەترسی بکرێت بە جان فیدایی و بەرخودانی هێزەکانی پێشمەرگە و دژە تیرۆر ئەو مەترسیانە دوور دەخرێنەوە بەخۆتانزانە پێشووتر ئەو بەرلانانەی کە لە پێشووتر کە جێبەجێکرا لە دەوروبەری کەرکووک ئەو مەترسیانە لەسەر کەرکووک و دەوروبەری دوورخرانەوە ئەوەی دوێنێ جێچێک لەو بەرنامانە بوو هەم بۆ منتەقەکان بۆ ئەو دیاتانەی حوتەغار و ئەوانە و هەم بۆ زادی ڕێیسی کەرکووک بەغا ئەمە پانتایەکی گەورە ئازادکرا ئەو مەترسیانە لەسەر ناوچەی داخۆک دۆستخورماتی و کەرکووک دوورخرانەوە سەرکەوتنێکی باش بوو بەباشیش جێبەجێکرا و هەر مەترسیەکیش لەسەر شاری کەرکووک کە بە دڵنیاییەوە دوورەخرێتەوە داعشیش ئێستا لە پاشەکشەیە لە درێژەی سەردانەکەیدا پارێزگاری کەرکووک هێزەکانی حەشدی شەعبی لە ناوچەی تازە بەسەر کردەوە و تەئکید لە پشتیوانی و هەماهەنگی نێوان هێزەکانی پێشمەرگە و حەشدی شەعبی دژ بە تاقمی تیرۆریستی داعش و ڕاوەدوونانیان لەو سنورانە کرایەوە ئێمە زۆر خۆشحاڵین کە ئەمڕۆ هاتووین ئەبو تائیر برای خۆشەویستمانە کارێکی زۆر باشەکە من دەستخۆشی لە کاک تەهاشەکەم کە ئامر لیوایە و کارەکانیان بە یەکەوە زۆر گونجاوە و زۆر تەنسیقێکی باش لە نێوانیانە هەیە و ئەم هێزەی کە لێرەشە ئەمە بۆ ڕزگارکردنی بەشیرە بۆ پاراستنی تازەیە و هێزی پێشمەرگە و پارێزگای کەرکووک بە هەموو شێوەیە پشتیوانیان ئەکەین و داوا لە هێزی هاوپەیمانانیش ئەکەین کەوا هاوکاری بکەن بۆ ڕزگارکردنی بەشیر لە تێرۆریستان بۆ ئەوەی کەرکووک باشتر بپارێزرێت ئەشکر محافظ کەرکووک ئوستاد نەجمەددین على زيارته وهذه موزه اما زور سپاسی دکتور نزمدین پارزگاری کرکوک دکین که او بردوام سردانی ام کردو او لمانی پرسیوتو و زور سپاسی زکانی پیشمرگی کردستان دکین که همیشه هاودنگو هاوسنگر من بونو لناوچه بشیریش خوین من تیکل بو چون که لیک سنگر دش به تیرورسانی داعش جنگاوین
ساعت به ساعت هزکانی پیشمرگی کردستان و درجتی روش سورتر دبن لپیناو پاراستنی خاک و نشتیمان و او بیرو باورش شکستی یک لدوه یکی به تیرورستانی داعش هیناو هردی عادل کنالی آسمانی کرکوک ناحیه تازه